دروشمەکانی بانگەشەی سەرۆکی یەکەتی بوونە ڕاستی و تەنها دوای سێ ڕۆژ لابەرەوە چوونی هەڵبژاردن دەستکرا بە جێبەجێکردنی هەنگاوەکان ئەو بڕیارەی کە بە سوودی موچەخۆری مافخورە و دەشکێتەوە لە سلێمانیەوە دەست پێدەکات و لە گەرمیان و ڕاپەڕین کۆتایی دێت. لە ماوەی بیست ڕۆژی بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردستاندا مافەڵ جەلال تالەبانی یەک بەڵێنی بە هاوڵاتیان دووبارەت دەکردەوە کە ئاویش تەوتین و چارەسەرکردنی یەکجارەیی کێشەی موچە بوو لە هەرێمی کوردستان. ئەو کێشەی ماوەی دە ساڵی ڕابەقە بەهۆی حکوومەتەکانی پارتیەوە یەخەی موچەخۆریان گرتووە بە شێوەیەک کە بەهۆی بێپلانی و نەبوونی ئامادەکاری لەم دە ساڵەدا بەدەیان موچیان خوراوە یاخود پاشەکە وتکراوە. بەڵام ئەمساڵ لە بەغداوە و بە هەوڵی یەکێتی دۆخەکە گەیشت بە چارەسەرێکی بەرایی، ئەویش کاتێک لە مانگی شوباتدا بڕیار درا بە تەوتینی موچە، واتە موچەی موچەخۆرانی هەرێمی کوردستان بە نیشتیمانی بکرێت و دوور بخرێتەوە لە هەموو گرفتێکی سیاسی و یاسایی. ئەو کات هەردوو سەرۆک وەزیرانی عراق و هەرێم ڕاست پێدران کە لە ڕێگەی حکوومەتەکانیانەوە ئاسانکاری بۆ پرۆسەکە بکەن. بەڵام ئەو هەنگاوەی حکوومەتی عراق جێبەجێی کرد، حکوومەتی هەرێم خۆی لێ دوور دەخستەوە. ئەویش کاتێک وەک دوایین هەنگاوی گرتنە دەستی جڵەوەی موچە پرۆژەیەک دامەزرا بە ناوی هەژماری من. ئەم پرۆژەیە نووسینگەی مەسوور بارزانی دایمەزراند و بۆ ئەوە بوو ببێتە هاوشانی تەوتینی بەغدا لە کاتێکدا کە ماوەی هەشت مانگە بەغدا دەڵێت تەنها چارەسەر بۆ دۆزی موچە تەوتینە نەک هەژماری بن. مەسوور بارزانی دەیەوێت لەم ڕێگەیەوە کۆنتڕۆڵی قوتی موچەخۆران بکات. لەگەڵیشیدا بڕێکپارە لەسەر هەر موچەخۆرێک بخوات و بیکاتە سەرچاوەی داهات بۆ خۆی و بنەماڵەکەی. بەڵام ئەم دەستە لە سلێمانی بڕدرا. ئەویش کاتێک بە بڕیاری سەرۆکی یەکێتی بە فەرمی لە سنووری هەردوو پارێزگای سلێمانی و هەڵەبجە و ئیدارە سەربەخۆکانی گەرمیان و ڕاپەڕین کۆتایی بە پرۆژەی هەژماری من هێنرا. لەگەڵ ئەوەشدا دەست بە تەوتین کراوە و پلانەکان کەوتنە سەر پێ. ئێستاوە بڕیارە هەردوو بانکی ڕەشید و ڕافیدین لە سلێمانی لق بکەنەوە کە بۆ ئەوەش شوێنێکیان لە ناوەڕاستی شەقامی شەز مەتری دیاری کردووە. لە ئەمان کاتیشدا لە پارێزگای هەڵەبجە و ئیدارە سەربەخۆکانی گەرمیان و ڕاپەڕین بانکی بازرگانی عراقی لقی خۆی دەکاتەوە و ئەویش لەو ناوچانە دەست بە تەوتین دەکات. بوون بەڕاستی ئەم بەڵێنە تەنها حەوت ڕۆژ دوای کۆتایی هاتنی هەڵبژاردنە کە مافەڵ جەلال تالەبانی لە ڕێگەی پەرلەمانتار و تیمە وەزاریەکەی یەکێتی لە حکوومەتی عراق ئەنجامی دەدات کە بڕیارە تا کۆتایی ساڵ تەواوی موچەخۆرانی سنووری سلێمانی و هەڵەبجە تەوتینیان بۆ بکرێت و بە یەکجاری کێشەی موچەیان چارەسەر بکرێت. کردنەوەی لقی هەردوو بانکی ڕەشید و ڕافیدین بەدەر لە چارەسەرکردنی موچە چەندین سوودی دیکەشی بۆ هاوڵاتیان دەبێت. دوای تەواوکردنی ڕێکارەکان هاوڵاتیانی سلێمانی و هەڵەبجە دەتوانن وەک هەر هاوڵاتیەکی دیکەی ئاسایی داوای پێشینە جیاوازەکان بکەن، وەک پێشینەی خانوبەرە، ئۆتۆمبیل، هاوسەرگیری و جۆرەکانی دیکەش کامەش بە قازانجی داهاتوو هەلیکاری سلێمانیدا دەشکێتەوە و دەبێتەوەی دروستکردنی سەرمایە و سەرچاوەی داهاتی نوێ. ئەمە بەدەر لەوەی کە گەنجان دەتوانن بە وەرگرتنی پێشینە پرۆژەی خۆیان دابمەزرێنن و سەرچاوی بژێوی ژیانی خۆیان دابین بکەن. هەموو ئەمانەش تەنها دوو مانگی ماوە تا ئەو کاتی ڕێکارەکان بە فەرمی تەواو دەبن و تەوتینی موچە لە سلێمانی و هەڵەبجە تەواو دەبێت.